بوونەوە نییە، چونکە شتێکی لەگەڵا بێتەوە حسابی بۆ دەکرێت. جا لێرە گوتاربێژەکان ئەوانەن کە دەزانن جە. بە گوێگرتن لە من نا، بە گوێگرتن لە لۆگەس، لە حیکمەت. عەقڵ یانی چی؟ وە چۆن دەنگی عەقڵ ببیسن؟ بۆ هەر یەک لەمان ئەوەی دەیبیسن. هەمان شت دەنوێنن، هەمان شت. کامان قسە بێ؟ باشە ئەم قسەیە چۆن هەمان قسەیە؟ چۆن ئەم خەڵکە وترێ لە ڕێگەی وتاروێژەوە؟ گفتوگۆیەک کە هەیە ئێمە لە بەردەم بەرجەستەبوونی لۆگۆس و وتنێکە، وتنێکی حکەنەوە، خەتاکە خەتای ئەوە. ئەوەی کە ئێمە لە ژیانمانا کرد. ئەم وا تەسەور دەکات دەتوانێت.